بینەرانی بەڕێزی کورتکانال ئەو کاتە و گشت کاتێکتان باش لە بەرنامەی ئەوڕۆی ژیان و خەبەردا هاتینەوە خزمەتان و بوونەوە میوانی ماڵەکانتان هەر بە گرەواڵی پێشوو ئەو بەرنامەیە تایبەت بەو کەسانەیە کە ماوەیەک لە تەمەنی خۆیان لە ڕیزی پێشمەرگەکانی حیزبی دەموکراتی کوردستاندا خزمەتیان بەگەل و نیشتیمانەکەیان کردووە لە بەرنامەی ئەو ڕۆژماندا کەسێکمان بەسەر کردەوە کە شوێن پەنجەی لە ناوچە جۆرا و جۆرەکانی ڕۆژهەڵاتی کوردستاندا دیارە و خۆشەویستی کۆمەڵانی خەڵکی کوردستان بووە بۆی کە ئێوەش لە نزیکەوە ئەو هاوڕێمان لەگەڵمان ڕۆژیان بەخێر بێ بۆ بەرنامەی ئەوجارەی ژیان و خەبات هەر وەگاگاداری ئەو بەرنامەیە تایبەت بەو کەسانەیە کە ماوەیەک پێشمەرگەی حیزبی دەموکراتی کوردستان بوون و دەست و پەنجەیان لە ناوچە جۆرا و جۆرەکانی کوردستان و لە نێو کۆمەڵانی خەڵکی ڕۆژهەڵاتی کوردستاندا خۆشەویست و بەرچاو بوون ئێستاش پێش وێ بچینە سەر ژیانی پێشمەرگایەتی جەنابت کورتەیەک پێش پێشمەرگایەتیت باس بکە کە چ شتێک هانی دایی و چۆن بوو هاتی سەر ئەو باوەڕی کە ڕێگای پێشمەرگایەتی بگرێ بەر زۆر باشە باشڵێ بەچەوە بەڵێ ئەمن غەفور زاوەچێوی یان غەفوری محەممەد نەژاد ناسراوە بە غەفور زاوەچێوی لە ساڵی 1338 لە زاوەچێوی لەدایک بووم نۆ مانگان سەربازم کردووە لە ئارتەشیدا بووم زەمانی شای کە دوا ئەوەی هاتوومەوە تەقریبەن بوو ماوەیەکی چوومە تارانێ لەوێ بووم لە ساڵی 1359 هاتوومە منتیقی ڕەمەتی بۆ پێشمەرگایەتی باشە کاغە فور ئێستا باسی وێ بکە کە چێ هانی دایبیکە ببی بە پێشمەرگایەتی و چۆن بوو بڕیاردا ئەمن ئەو کاتی ئەگەر لە سەربازێ هاتمەوە ئێستا شان نەڕووخا بوو سێ ڕۆژان لە ماڵە بووم شاروخا لە دوایە مەقەڕێکیان کردەوە مەقەڕەکە لە گەنمانێ بوو بە ڕەحمەت بێ ئەو ئاغای گەنمانێ بەڕێوەی دەبێت نێوەکەم بە لەبیر نەماوە لەوێ خەڵکەکە خۆی نووسی هەمزاغە گەنمانێ خۆی نووسی ئەمنیش چوون بووێ ئەو دەمی حیزب نەبوو شۆڕا بوو تەمەن نەچوو بۆ بیست ساڵی لەبەرەوەی 19 ساڵ و 9 مانگ بووم ئەگەر هاتوومەوە لە سەربازیە لەوێ نێو نووسیەکەم کرد لە دوا نێو نووسیەکە یەگە نێو نووسیەکەم کرد هاتمەوە چوون بۆ تارانێ لە تارانێ کاگێ وانەکەم ناسی کاگ ڕەحیم پەرشەویم ناسی لەوێ بوون تەقریبەن دروست ساڵی 59 بوو هاوینەکەی هاتمە مەهاباتێ لە مەهاباتێ زرا شەوێ لەوێ بووم هاتم بۆ ڕەبەتێ لەوێ بوومە پێشمەرگا کاغە فور بەتەنیا بوو یا دەگەڵ هاوڕەکانت ئەو ڕێگایەتان گرتە بەر ناوەڵا کات سەعید هەر بوو خۆم بووم بەتەنێ بووم تەقریبەن ماوەیەکی بوو سەرگوی حەباسی ڕەحمەتیان ترۆر کرد بوو هەر لەوێ ئیدی ئەو ئیحساساتە گرتمی بەڕاستی
دەشم زانی ئەگە جمهوری ئیسلامی یعنی هەر لە سەرەتاکەی دیار بۆ گەچە بە خەڵکی کوردستان دەکا و چی دەکا و هەر ئەوەش بوو ئیدی بوومە پێشمەرگە و دوو ڕەفیقیشم ئەوێ ڕاستی بێ خەڵکی زاوەچی بوون لە پێش مندا چوو بوو نەهێزی ئاربەبای بانێ بە نێوی شەید کەریم زاوەچێوی شەید کەریمی ئیبراهیمپور شەید حەمەدەمێنی زاوەچی قەرار وا بوو پسمەکن وان ئیدی لە ڕەبەتێ بە ڕەحمەت بێ مەلا چەتە یان بڵێم مەلا محەممەد لەوێ بوو لەوێ کوتی وڵات بێ لێرە بی لە دوا ئەوەشکە لەوێ بوو ماوەیەکی تەقریبەن مانگێکی لە دوا چەند پێشمەرگەیەکە ئێستا لە ژیان دانەماون چوونەوە نێو خۆی وڵات کوتیان دەبێ بێ بۆ مەقەڕێ مە مەقەڕێکمان لە هەنداوێ کردوتەوە دەبێ بێ بۆ ماوەیەکی لەوێ بووم ئیدی ئەگەر لەوێ بووم ئەوە دیوە دەچینە سەر ئەو بەشەش تووشی ئەو شەڕی دارساوین ئەوەی بوون ئیدی لەوێ چوین بۆ بێ تاغەفور ئەو کات کە بووی بە پێشمەرگا چێ ناوەرگرتن لە چۆ سازماندرای پاشان یەکەم ئەموریەتت چۆن بوو قوربان هەر وەک حەزم کردی ئەمن ئەگەر هاتمە ڕەبەتێ هاوینی 59 بوو هاتمە ڕەبەتێ وەک حەزم کردی لە پێشا خۆم نووسی بوو بەڵام لە 58 وەی بەس سەرێکی وێم دەهاتمەوە ئەگە هاتمە ڕەبەتێ ئیدی وەک حەزم کردی لە پێشداش ئەمن لە ئارتەشیشدا بووم ئەو دەورانەی چەک و سۆڵ و شتوو ئەو شتانە دی بوو زۆر شارەزای ئەو شتانە بووم بەڵام ڕاستی ئێستا لەگەڵ زەنابەت سەرەکەم مەگە زارجار لەگەڵ یەک دوو برادەران باسم کردبێ دەناقەتم باز نەکردووە هەر پێشم عیب بوو بەڕاستی دەمگوتنەوە شتێکی بڵێن دەنا من لە ئارتەشیدا بووم دەورەی زۆر شتیشم دی بوو بەڵام دەنگم نەدەکرد تاغەفور ئیشارەت بەوەی کرد کە پێشی بیبی بە پێشمەرگا بارحاڵ سەرباز بوو یون ئامۆزشت دیوە ئەوەندەی کە بتوانی ئیستیفادە لە چەکوچۆڵی بکەی و لەباری کاری سەربازیشەوە شارەزایت هەبوو ئایا توانیت لە ماوەی پێشمەرگایەتیدا ئیستیفادە لەو ئامۆزشانە بکەیت کە پێشتر دیبووتن زۆر زۆری ئەهێ وەڵە ئەو کاتەی ئەگەر بۆ خۆت دەزانی لەبەرەوەی دەبووە دەورە نەبوو کاتی ئێمە لە دوایە دەورە کرانەوە دەبووە بچن بۆ دەورەی سیاسی و نیزامی ئەوە زۆر زۆری کۆمەکردم ئەمندا گەدەستم بۆ هەشتێکی بربایە ئەوانەی کە فێری بەبوو وەکو دۆشکە وەکو تیربار وەکو ئاربیجی وەکو ژێرسێ وەکو ئیمێگ وەکو بەرنا و شارەزاییم لە هەر هەمووان هەبوو یعنی هەشتێکی بەردەستم کەوتپایە کارم پێ دەکرد فرباسی شەڕی دارساوێنت کرد کە شەڕێکی زۆر گەورە و بەنێوبانگ بوو دەکرێت تۆزێک زیاتر باسی ئەو شەڕەمان بۆ بکەی شەڕی دارساوێنی ئێمەکە لە هەندایە بووین ئەمن پێشمەرگە بووم شەید برامیمان موسوی بەڕەحمەت بێ ئەو سەردەستەمان بوو شەید خاڵڕەحمانی وسۆکەلی بەڕەحمەت بێویش نەماوە شەید بوو ئەو سەرپەلمان بوو حوسێنئاغای قامیشەی بوو زۆر بوون ئیدی ئەو شەڕەکە دەستی پێکرد شوینەوێ ئەمنیش هەر لەگەڵ ئەو برادرانە ئەگەر شوومەوێ بەڕاستی یەک شوێنیش بەڵەت نەبووم تەنیا ئەوەندەی بەڵەت بووم نێودەی هەنداوێ و ڕەبەت و ئەو دیانەی دەوروبەری شارەزا بووم ئەگە بردیانم بۆ وێ یەک زێ شارەزا نەبووم بەڵام لەبەرەوەی کوڕەکانی وێ هەموو خەڵکی وێ بوو خەڵکی ئەو منتیقەی بوون لەگەڵ وان بووم بوومە چوینە ئەو سنگەرانەی گوێجادەی و خەدەمەی ئاربیجەکەی ئێمە هەر لەو شەڕێدا یەکەم دەستە بوو ئەگە ئەمن گولەکەشم بۆ هەڵگرتبوون بەڕاستی یەکەم دەستە بوو ئەگە دوو ماشێنی سووتان دێن تاغەفور ئەو شەڕی کە باست کردەوە یەکەم شەڕت بوو هەتا ئەو کاتی یەکەم شەڕم بوو بەڵام وەکو عەرزم کردی لە پێشدا لەسەر بازێ تەقەوشتیان زۆر پێکرد بوون نەدەترسام لەو شتانە دەنا بۆ شەڕی یەکەم شەڕم بوو شەڕەکە ئەوەندە سەخت بوو بەڕاستی هەچەند ئەو برادەرانەی ئەو دمی کە تەمەنیان لە من زیاتر بوو هەندێکیان لە عێراقە ژیاب بوون سوئالیشان لێ کردم ئەتۆ ناتەرسی کتم نا ناتەرسم دیار بوو لە شەڕەکەش هەر
حتا ئێوارێ کە توول چێشە برادەکانی کە لەوێ بوون ئەو کاتی بەکەیفیان بووم دیار بوو بەکەیفیان بووم دازانی ناتەشتێ نوشتانە تاغفور سەرەتای شۆڕش سازماندەهەیەکی ئەو تۆ ڕسمی لە گۆرەدا نەبوو هەر کەستا بۆ خۆی مەموریەتەکانی بەبێ سازماندەهی بەڕێوە دەبرد بەڵام ئەو کات کە سازماندەهی ڕسمی کرا جەناب لە شوێ سازماندرایی ئەمن هەر نەچوم بۆ سازماندەهی سیاسی نیزامی هەر نەچوم منەوەڵ هەر ئەو کاتەی وا بوو لە دو ئەوەی کە خەڵک لەهات بۆ پێشمەرگایەتی ٦٢ ٦٣ و ٦٤ ئاوە بۆ سەرێ دەورەی سیاسی و نیزامی لە دەفتەری سیاسی کرابووەوە پێشمەرگان دەبەردن بەڵام من هەر نەچوم ئەوە ئەگە لەگەڵیشم بن ڕەنگە زۆر برادر ئیشارام پێتر بێ ڕەنگە زۆر شتیش فێر بوو بوون کە ئەمن کردوومە و بە جۆرەی توانای خۆم چاویان لە من بوو بێ بەڵام خراپەکەی ئەوە بوو ئەمن نەمدەدەرکات کاکە من ئەو دەورانم دیون بۆیە شارەزای ئەو شتانم تاغەفور باسی نەخش و ڕۆڵی ئەو خەڵکەی بکەکە چۆن هاوکاریان دەکردن سەر ڕاوەی کە فشارێکی زۆریشان لەسەر بوو بەڵام باسی دڵ ئاواڵی ئەو خەڵکە باسی لە خۆبردووی ئەو خەڵکەمان بۆ بکە کە چۆنیان وەردەگرتن و چۆن هاوکاریان دەکردن وەڵا ئەو خەڵکەجا ئەگەر خەڵکەکە لە ئێمە دڵسۆزتر بوو بەڕاستی خەڵکەکە حتا بڵێ خەڵکێکی دڵسۆز خەڵکێکی نامبدا خەڵکێکی نیشتمانپەروەر خەڵکی شۆڕژێر بەخسوس خەڵکی ئەو منتیقە ڕەبەتێک کە ئەمن لەوێ بووم ئەوەندەی بڵێ نازانم حەز دێیەکی بچووبایە حەز گوندێکی چووبایە حەز موچێکی چووبایە حەز کۆخێکی چووبایە پێشوازیان لێ دەکردی کاریان لەگەڵ دەکردی زۆریان ڕێز لێ دەگرتی بەدڵێکی زۆر زۆر ئاواڵەوە کاغەفور ئا بێزگە لە ناوچەی ڕەبەت کە بوو خۆل لەو ناوچانە بووی ئایا لە ناوچەکانی دیکەی ڕۆژهەڵاتی کوردستانیش مامورەتتان بڕێوە بردوێتە بەتایبەت جەنابێت بەڵێ مەحموریەتمانە بۆ بۆ منتیقەی مەهاباتێ چوون بۆ منتیقەی بانە شەژمانگان لەوێ بووم لە بێورێ سەری و خوارێ شەژمانگان لەوێ بووم بۆ منتیقەی پیرانشاری هەتا قەبری حوسێنی چووم لە کاتی جادەگرتنەوە و شەڕەکاندا بەشداریم کردووە بەڵێ تاغەفور بێگومان لە ماوەی پێشمەرگایەتیدا زۆر جار تووشی ئەوەی هاتوونکە لە کاتێکی زۆر هەستیاردا خەڵکەکە بەهاناتانەوە هاتوون دەتوانی باسی نمونەیەک لە فیداکاری ئەو خەڵکەی بکەی وەڵا فیداکاری ئەو خەڵکەی بەخسوو لە شەڕی داساوێنی دووکەرە ساڵی ٥٩ کە ئارتەش بۆ یەکەم جار بوو ئەوەی گرتەوە خەڵک ئەو دەوروبەری جادەکانیان هەر هەموو سۆل کرد دێیەکانیان هەموو بردومان کرد دێیەکانیان سوتاندن دیارە بەڕاستی منە و دەمی دێیەکان هەموو بەڵەت نەبووم بەڵام وردەوردەکە بەڵەت بووم دیار بوو دەمزانی کێوکوێ سوتاون و چیان کردووە خەڵک نانی بۆ دێنای خەڵک ئاوی بۆ دێنای خەڵک خەبەری بۆ دێنای خەڵک سەردانی سەنگەرەکانی دەکرد خەڵک لەو دیانەی دوورەدەستێکە ئاوارە ببوون لەوێ ڕاننوشتیان کۆ دەکردەوە بەهۆی شۆڕاوە و خەڵک بۆی دێنای بۆ زەبحەتان ئەوەندەی بڵێ کۆمەگیان دەکردی خەڵک برینداری بۆ دەبردی خەڵک پێشمەرگەمان زۆر شەهید دەبوون بۆی دەناشتی پێویستی بە ئێمە نەدەکرد چ نەما بوو خەڵک نەیکا بەڕاستی بەبێ خەڵکی هیچ ناکرێت کاغەفور بەپێی ئەو هەموو ئەمەلیات و بەپێی ئەو هەموو مەموریەتی کە بەڕێوە بردووە ئایا قەت بریندار بووی ناوەڵا بریندار نەبووم بڕشکی نارزۆکم پێوە بووم نێچان کەڕەتەشی لە ڕەبەتی پرشکی تۆپیم یەکەوت بەڵام چووک بوو هەر دەنگیشم نەکرد لە پشتی لیلانی ئەوەی پرشکی نارزۆکم پێوەن زۆر بەڵام ئاوانە بووم کە بسمە دکتۆری و بڵێن زربێکی خراپم خوارد بێ ناوەڵا بریندار نەبووم بەو شێوەی کاغەفور ئەو کاتانێک کە دەچوینەوە بۆ مەموریەت بۆ ناوچە ئایا قەت وا هەبووە لە خەتەرێکی زۆر جددی بکەون و توانی بێتان هەم خۆتان ڕزگار بکەن هەم تەلەفاتێکی زۆریش لە ڕژیم بستێنن وەڵای کاک ساحیل لە کەمینان زۆر دەکەوتین بەڵام هەمیشە خۆمان ڕزگار دەکەن هەر بەدەگمەن ئەگە کشابینەوە دەنا ئەو شوێنەیە گە پێمان زانی بێ بەهۆی ئەو پێشمەرگانەی کە ئەو کاتەی ئەمن لە خزمەتیاندا بووم لەوێ بوون پێشمەرگە زۆر چالاک بوو لە هەموو هێزەکان لە هەموو حیزبەکان بەخسوود ئەو دەمی ئەمە لەچی دوو مینە شەم بووین پێشمەرگێکی یەکجار زۆر ئازا و خارمانی لێبوون خۆمان هەر ڕزگار دەکرد مەگە ئارتەشێکی زۆر زۆر گەورە بەیادەنا وەکوو کەمین و شتی چوو نەوەڵا هەر دەماشکان لەوەی نەدەکشینەوە بەڕاستی Thank you.
مالم نتوتر آیا لین سر برزیرا مردایا رمزی هر مالم نتوتر آیا لین سر برزیرا مردایا سوین فیر بوم سرم دانایا ناش کم نانا بیز بلایا سوین فیر بوم سرم دانایا ناش کم نانا بیز بلایا Дай чиништи маршири педавым, да Курдустан да гаврекирал. Дай чиништи маршири педавым, да Курдустан да гаврекирал. بابار گن می خون پارا رم درم بی توپ پتی زدارا خور دب بابار گن می خون پارا رم درم بی توپ پتی زدارا سامی اشکن ده هرای تیارا او گرگر شی کبر سوارا سامی اشکن ده هرای تیارا او گرگر شی کبر سوارا شیمی آواتم لسر یانزالا تلیا پیدتم برینی تالا شیمی آواتم لسر یانزالا تلیا پیدتم برینی تالا کارفرد لمعوی پیش مرگاتی دزور مأموریتان چی زور عملیات شکر و کدناب دو دا باشتری کردو دتوانی باسی عملیات یک من بوب که که نقش کی برچاو لو عملیات دا هبو بیا والله زا عملیات زور مکاگ سعید لا عملیاتی که نقش بجدار بوم که زور زر جملی برادران دی جرنوا لو عملیاتی دا بجدار بوم والله زربه چی زور باز لحکمت درا لهمو لایچی و جنازه چی زور یعنی که زیادت لشه خوشن کسی اندی کجرا لما وچی یک زار کم دا یا بو یه مثلا روزه لیوه که ما بوینو او دمی لبیرم بو للاین که متشارستانی مهابات و آگادار یعنی که دینو که گروه زربت یک دی بون او چی او دمی وقت امن آگادار بوم کتیم با تایر و علیکو کتی روشتی وادی توبخانه چی زور دیار بو حد اگر حد بلام زربه چی زور باشه که هیچی هم پی نکره بقولی خوشان گروه ضربتی خریفان اوه بول
تکاور و نادەم لە پۆتی نەکانیان نووسرااب و لە قواوەکانیان و تەکاور و نادەم چی ئەوشتانە، بەڵام ئەوشتانە تاسیریان لە ئێمە نەدەکرد لە ماوەکی زۆر زۆر کەمدا. ئەو بەشەی کە ئەمن لێ بووم لەگەڵ ئۆبرادرانەی کە لەوێ بوون چارەیەکی نەبەر کۆتاییمان بەو تیمەی هێنا. کاغەفرێکێک لە سیاستەکانی ڕژیم ئەوە بوو کە کورد بە دەست کوردی بەکوش بدا و خەڵکەکەی چەکدار دەکردن. ئایا لە ناوچەی ئێوەش ئەو شتە ڕوویدا و ئەگەر هەبووە چۆنتان بەرخورد دەگەڵ دەکرد وەک پێشمەرگا؟ وەڵە ئەو چەکدارانی ڕژیم ئەو کاتی دیارە حکومەت بە زۆری چەکداری دەکردن، بەڵام ئەوێ ڕاستی بێ ئەکسەریەتیان پەیوەندیان هەبوو ئەو کاتی. ئەکسەریەتیان پەیوەندیان هەبوو، بە زۆریان چەکدارکردبوون. زۆر جارەگە دەچین ینی زۆر ئاسان چەکەکانیان دادەنا، شەران لەگەڵ ئێمە نەدەکرد. ئەو پیلانەی حکومەت دایڕشبوو سەری بۆ نەگرتن، خەڵکەکە لەگەڵ ئێمە شەڕی نەدەکرد. لەبەرەوەی ئێمە کوڕیوان بوون، برای وان بوون، کەسی وان بوون، ئەوانش حینیشن کەس و کار و برای ئێمە بوون. ئێمە بە هیچ شێوەیەکی نەمان دەویست ئەگە بشتین بۆ چەپکردنیان ڕوبەڕووان تەخان لێ بکەین یان خوانە خۆستە زەرپان وێکەوێ تاسیری نەبوو سەبارەت بە پێشمەرگەی، لەبەرەوەی خەڵکەکە لەگەڵ پێشمەرگەی بوو. کاغەفر زۆر جاری وە هەبوو کە لە ئەمەلیاتەکاندا جاش یا پاسدارەکان ئەسیر دەکران و پاشانیش ئازاد دەکران. قەر وە هەبووە کە لە ئەمەلیاتەکانی دیکەدا دیسان هەمان جاش و پاسدارەکان بگیرێنەوە؟ وەڵای وەکو جاشی نەمدیوە، بەڵام وەکو بڵین سەرباز و پاسدار و ئەو شتانە دیومە. بەڵێ ئەرێ وەڵە تیمێک بوو لە شوێنێکی جیرا بوون، دوایی ئەگە بەر بوونەوە لە شوێنێکی بوو و من لە منتیقەی باریکایە و گۆڵە و ئەوەی زۆر لەو منتیقانە بووم، خەبەری دا بوومێ بە نەفەرێکی ئەگەرە من لە فلانجێ بە دیر جیرا بوو ئەمن ئەوی دەناسم. ئەرێ وەڵە ئەوە هەبوو. باشە کاغەفر، دوا کە هەمان جاش پاسدارەکان دیسان دەگیرانەوە، چۆنتان بەرخورد دەگەڵ دەکردن و چیتان لێ دەکردن؟ وەڵە ئارە ئازادمان دەکردنەوە، لەبەرەوەی تاسیرێکی زۆر زۆر باشی هەبوو کە بلیغیان دەکرد کاکە ئەوانەی کە حکومەتی جەمهوری ئیسلامی دەڵێ ئاوا و لێ دەکەن و ئاوا و پێ دەکەن و ئاوا و دەکوژن ڕازنی ئەگەر تەسلیم بی تەقینەکەی بەرد دەدەنەوە و هیچ ئازار پێ ناگەێنە. کاغەفر جەنابت، بێزگەلەوەی کە دەگەڵ هێز مامورێتەکان بەڕێوە دەبن، ئایا دەگەڵ تیمی چکۆلە یا دەگەڵ کمیتە ناوچەش دەچیەوە ناوچە؟ نەوەڵە ئەمن تەنیا زۆر جار ئەگەر تووشی ئەوستانە دەبووم، ئەگەر مەحمورەتێکیان دەدامێ زۆر جارووەڵا سێ نەفەر و دوو نەفەر و ئەو شتانە بوون بەسەرەکەەوە بوو مەحمورەتی داندانی و مەحمورەتانە بڵێن بەخصوصی بوون، فەرقان هەبوو لەگەڵەوەی کە تیمێکی زۆر بەری شوێنەکە واڕە دەکەوت ئەگەر دەبووە دوو نەفەر بی هەتا سێ کەس. قەدوە هەبوو ئەو کاتانەی کە بە تیمی چکۆلە لە ناوچە دەبوون و لە نێو خەڵکدا ئاشکرابن یا خەڵک چێنیان وەردەگرتن، چێنیان هاوکاری دەکردن؟ حتا بڵێ خەڵک هاوکاری دەکردن کاکسایی. ئەرێ وەڵا بەخصوص من کە خەڵکی ئەو منتیقەی نەبووم، لە برای خۆم پتر ئاگان لێم بوو، زۆر هاوکاریان دەکردم، زۆر کەس هەبوو، هیچ پەیوەندێکی بەحیت بیشەوە نەبوو، بەڵام دەیگوت خۆشم دەوێ و سێ هاوکارێکی دەڵێ دەتکەم. نەوەڵا قەت وانە بوو یەک زاری نەبێ لە شوێنێکی ئەوی کەشب نەبوون، کابرا بووە خۆی ترسا. نێوی شوێنەکەی ناڵم یان نێوی کابرایی ئێمە سێ کەس بوون، شەید مستەفای ڕەشیدی ناسراو بە مستەفای کەریماغای لەگەڵ کاکە حامیدی ئەلیاسی کە ئێستا لە نێو برادرانی کۆمەڵەیە، پێشمەرگێکی زۆر ئازا و قارەمان بوو، ئەوی سڵام بۆ هەیە. لە شوێنێکی ما بووینەوە ئەو جارەی پێمان وا بوو گزارشیان لێدامن، دیار بوو گزارش نەبوو، هاتنەوێ ماڵەکە هەر بۆ خۆی لەوێ بوو. لە شوێنێکی ما بووینەوە کوتی وەڵا ترسا، کوتی وەڵا ماڵوێران بوو، کوتم بۆ ماڵوێران بوو، بۆ یەکەم جارێکی دەیجەرمەوە کەنتێکم بۆ برادەرش کە جێراوەتەوە. کوتی وەڵا گروی زەربەت هات دێنە ئێرە، کوتم ڕۆژی کە هاتم کوتی زۆر جار لەو پایگای ڕادێنە خوارە بۆ ئێرە، کوتم وەڵا هیچ نییە، ئیدی بچۆ بیان بژێر، هاتە و کوتی وەڵا سێ کەسن. دەکوتم هیچ نیە، ئێمەش سێ بوون کاتە عامید کە ئێستا ماوە، ئەو بوو لەگەڵ شەید مەسەفای زۆر خراپ بوون، هاتن سەربازش بوون دیار بوو، بە کابرایان گوت کوتیان ژوورێ دەگەڕێن، کوتی کەسی لێ نییە، فارسیشی نەدەزانی کابرا، زۆری قسەی خراپ کرد جنێوی پێدا. کوتی بۆ خاتری خوا ئەو شتانە کابرا حاڵی بوو، کوتی ما اینجا خودا نەداری، زۆرم ئەمن هەر یەکسەر حەڵسوم، هەر یەکسەر حەسەبی بووم. حامید ما کوتم حامید لە دم دەرچێ بە
پەنجەرە بوو بە پەنجەرەکەی دا خۆم هەڵدا خوارێ ڕێک ئەوان ڕوویان لە دەرچێ بوو خۆم هەڵدا خوارێ وەڵا تفەنگم لەسەر دانان گرتمانن لە دوای ڕازا شتێکی زۆر سەیر و سەمەرە کابرا کوتی وەڵا پتر ماوێران بووم کوتم بوو کوتی باشە بەریان دێ چیان لێ دەکەی وتم بەریان نادەین جارێ خەمی بەردانن نەبێ ئەوە بوو ئەو جارێ غفور جناب لە پێشمەرگایەتیدا بە پێشمەرگەیەکی قارەمان و چاونەترس بەنێوبانگ بووی ئەو هەستە شۆڕش جەرانەیە ئەو قارەمانێتێت لە چی ڕاسەرچاوی دەگرت وەڵاهی دیارە ئەو برادەرەکان دەزانم بخۆم ناتوانم ئەو بڕیارەی لەسەر خۆم بدەم داخۆ چۆن بووم بەڵام لەگەڵ ئەمن بۆ خۆم وەکو خۆم هەر ئەمن بەتەنێنا هەموو ئەو برادەرانم وەڵاهی ئیمان بە پێشمەرگایەتی ئیمان بە کورد و کوردستان ئیمان بە حەق و ڕێبازی شەهیدان تەنیا مەسلەکە ئەوەیە ئەگە ئیمانت بە ڕێبازی خۆتە بوو ئیمانت بە کوردایەتی هەبوو بەڕاستی بەڕاستی خۆت بە پێشمەرگەیەکی واقعی زانی نەوەک هەر بڵێم بە دووکەوی هەموو شتەکە ئەگە خزمەتێکم کردێ شتێکم لەدە سات پێ هەرەوە بووە کافورا لە ماوەی پێشمەرگایەتیدا قەدوا هەبوو لە ئەمەلیاتەکاندا جانی خۆت لە خەتەر هاوی بووی کە هاوڕەکانت ڕزگارکەی باڵێ وەڵای هەمووی هەر ئەوەیە هەمووی هەر ئەوە بووە ئیدی خۆت هەر لەگەڵ پێشمەرگەکانی ئەتۆ هەچان ئەگەر شتێکی شت بەدەست بێ هەر لەگەڵوانی پێشمەرگایەتی بۆ خۆشت پێشمەرگە بووی هەمووی هەر خەتەرە هەمووی هەر ئەرێوەڵا ساڵی شێخست و سێ بوو بە ڕەحمەت بێ دایکم لە دوو منارگو هات بوو منتیقەی ئاوتمانی دیارە حتمما ئەوێش بەڵەدی ئەمن شەید مەسپای کەریمانغام لەگەڵ بوو لەگەڵ ئەو کاک حامیدەی و شەید تایر بۆکانیم ئەو چوارە بوون چووی نەوێ بۆ بەیانەکەی دایکم ها چوومە خزمەتی لەوێ بووین لە نەکاو کتیان وەڵا گروی زربەت هاد لە ماڵە خزمێکی خۆمان بوون لە ئاگۆتمانی دیار بوو هێزی پێشەوە و هێزی بیان و ئەوانەش لە گورگە و ئەوەی ئەگە شارەزا بی لەوێ کۆبوونەوەیان هەبوو بەهارێکی درەنگ بوو وەڵای دی لەگەڕا بەپیان هاتیم بۆ لای گورگەی ئەوی هەر هەموو تەقان لێکردین لەو باسکانە ئەو برادێکە لەگەڵم بوو حامید وەستا لەڕێە ئەگەر وەستا شەید مەستەفا کوتی ئەگەر من ئیجازەم بدەی دەردەچین پشتیان لێگرتین زۆر بە سەختی ئەوان دەستیان لێ ئێمە دەکەوت ئێمە دەستمان لەوان نەدەکەوت تووشی خڕێکی زۆر خراپ بووین بەسەرمێندا مووسەیتەر بوون ئەس خەزار بیجە چشمان پێ بوو چوار گولەی لەگەڵ بوون زۆرم بە حامیدی گوت کوتم حامید هەستە بڕۆ حامید کوتی وەڵا ئێستا ماوە کوتی ئەتۆ بڕۆ من خۆ دەکوژم با تۆ کوتم جاکەکەی ئەوە لەگەڵ من هاتوون خۆمەکوژە زۆرم حیکایەت بۆ کردن حەسەبیشی کردم دەکوتم کاکە خۆمەکوژە دوایە ئەگە فشارت بۆ هات بۆ خۆم شتێکت لێ دەکەم حامید خۆمەکوژە سەرم قاڵ مەکە هەتا شتێکی دەکەین بەخوای زۆرمان مقاومەت کرد شەید مستەفا کوتی ئەگەر ئیجازەم بدەی ئەمن دەردەچم شەید مستەفا دەرچوو بەرەو لای گورگەی پێشمەرگەیەکی کەشمان کە لێوێ بوو شەید تایر ڕەفیقی لێوێ بوون ڕەفیقەکەی شەید سەعدون بارزان بوو بە ڕەحمەت بێ وەڵا زۆر ماینەوە لەوێ زۆر حیکات بۆ حامیدی کردون حامید سەرم قاڵ مەکە پڕە با مەشغوڵ نەبم خۆ نەکوژی هەردێ گوت کاکە ئەمن خۆ دەکوژم تازە دەرناچم ئەتۆ بڕۆ زۆرم پێ گوت ئەو دمی لەو ناوچی داگووت بڵێن بە تیوی تاوشتی بە دوو خەڵکی دەکەون و لەشتانە کوتم حامید و چوار گول لە مام پێن کاکە من لەو بن کەندەڵانم ماشێنەکە ئەگە بێن دێنە سەری ئێرە ئەوە حامیدش ماوە کاکە قەولت پێدەم چوارام سووتێرم هەر چواریشن ئەگە بێن حتما هەر چواریشن مەترسە لەشتانە وەڵا زۆرمان مقاومەت کرد بەڵام بە ئەوەش لەبیر نەچێت لەو مقاومەت پێدا ئەگە ئەوان تەقان لە ئێمە دەکرد ئێمەش بەرگریمان تەنیا بەرگری بوو شوێنەکەی ئێمە زۆر ناخۆش بوو نەم دەتوانی پەلاماری بۆزیەکی بەرم دەناخۆ ئەگەر شوێن هەبایە دەتوانی دیفاعیشی چاک لە خۆت بکەیت بەڵام ئەوان زۆر بەسەر ئێمەدا مووسەیتەر بوون ئێستا نازانم نێویچی ئەو پێشمەرگە پێشمەرگەیەکی هێزی پێشەوای بوو بە نەزەرم وا بزانم نێوی سەب بوو هەر بە نەزەرم دەقیق نازانم ڕووبەڕووی ئێمە بەو شێوەی داهاتە خوار زۆر زۆر هەر دەمەویست ئەگە لەجێیەکی ئەوە بێ من باسی ئەو کوڕێ بکەم زۆر قارەمان بوو هاتە خوارێ حامید هۆشیە بوو کوتی ئەوە بەو لاشدا بۆمان هاتە دوربینم تێگر کوتم ئەوە پێشمەرگەیە هاتە خوار بۆ ڕووبەڕووی ئێمە تەقان لێکەر سێ چوار گولان لە زەنجیری تیربارەکەی دانەگەر پێی بوو خۆی گیان کنیێمە کوتی کامەتان کاغەفور زاوچێنم کوتم ئەمنم زۆر ماندوو بوو کوتی
اول تیرباری دزانی کتم ویم دو علیه ردانیشه ولای دی ابوی باش بو کاری باش من پیکر حتا جماعتک من گیش نسر یا شی سعدون و اوان من هاتنه فریای لیو خلاصی من بو باشه که غفرو پیش برگانه چون یعنی که ایو در جیر نو اوانش بهانات هنو هاتن او پیش برگانه به هو شهید تایری و که روزی پیش دا اما چون بو آغوتمانی شهید تایر بمنی بود که غفره من رفیقم لحیزی بیان هن دست مکنوان رفیق کشی شهید سعدون بارزان ببو به هوی اوی اوی اگه یه ملوی توشی او در جیره بون او کتبوی ولا او اوانن در جیر بون شهید مصطفی زگه لیوی خوی روزگار کرد لیوی اوان رگ اوانی دی گوا کتبوی ولا که غفور و که حمید اول افلان زی جیران خواردو حمید ناتوانی بروا شتی چی اوانی بسراتو ایدی اوانش او چی وی پجی ما انگر کو حوال حامد کتی شی کتی اوشان لگر تون کتن زکا که بو بر روشی دابین خوار بوی ما ولا هر آوان گود براسی شوخی و راسی چکل کو کتن حامد هموان دهن جیو مخامل نبی نو مغزنم پی چوار نارجو کم پی دمان سمان پی عربی جی کم بچوار گو لو پی که هر آوان زو خلاص نبی خامل نبی زور بحکایت بو کردن که خوی نکو جی حتا امن مشغول بو او وستا بو بزاری چی وستا بو ماندو به بزرگ یه وی بودن که عمیق پیش مرجیش یه تابلو عذاب بود. یعنی اول من پیدلی که ل سخترین هلو مرجیش دا ل برابر دشمن دا کم نه نیو حتی آخرین گل مقاومت بکی. ولای که سعید امن اگر یه هندک بریار بدم بوخم رنگ باز نبی نه ولای قد به هیوا اوی نبوم زور زد برادرم با شوخیان کلا دان گفت وریا بله خوب زدم گفت دیشب مردن و بیشه نمول بیشیم چوبوا نه والله قد جمله وشتانه نبوه لبروی نمتوانی و اوشتی بخون بلم قد دیار او وقتی هر کس گل یک دو گل لیلی جیفانی دخستن بوی که نه والله من به هیوا همیشه دم کد اگر لاقه اگزی یکم بشکی در نسم برادر کانم آگان لینه بی نبی بزین دوی و دز اوانه کون به هیشی و هیشی بوی لفکری دانه بوم قد نه والله باشه کارفور لما های پیش مرگا تید ده ها دقل هیزه کانی دی که عملیاتی هاو باشتان کردوا؟ والا لقل هیزی اربابا بخصوص هر وک هیز وا وک یک هیز وا بوین اره والا شج من گل لمنطقی وان بوین لمنطقی ایم بوین سالی شیخ سو ششو اوی سی و سوری اوی درجیر بوین بله اره والا لقل او هیزانا مشترک بوین کارفور استا باس ایو من بو که بیوگو من همو پیش مرکن با لهاتوی خویان پلکانی حزبی یک به یک تیپرده کن زنابش لماوی پیش مرگا تیدا چی بر پرسایتی کن ورگرد؟ والله ایزا بر پرسایتیم هر اگر بوم پیش مرگا وکو اول پیش دا عرضم کردی لحنداوی را اگر دان نردین بو سر پردی چومی کلوی بو بو نگوانشتی والا دیار هر پیش مرگای ساده بوم مک پیش مرگان بلام به هوی اوی وکا خلچی و منطقه نبوم برادران زوری عرض لیره گرتم همیشه اگر دان نردم بوده ایشی دان گود غفور وک سر پل یعن وک سر دستا یعن وکو مسئوله وکو برای گوره یک دبه جوی لی بگرد رز یعن لی دگرتم زور والا زا جگر پل بوم سر پل بوم سر دستا بوم اوانا Thank you.
تاغفر بپیوی که جنابت هم پیش مرگه بوی و پاشانش هم بر پرساعتی پیش مرگه که و تسرشان او که تاینه که بر پرز بوی چه هسته که تبو چه وظیفه و چه ارکه که لسرشان بوده برابر پیش مرکان ده والا ارکی بر پرساعتی زور قرصه اگر بینی لیشی بده و جا هر لسرپلش را حتی دسته فرمنده هیزه چی اتو مثلا زور زره 20 پیژمرګ لګالا پیژمرګ د به سازمان یی بده د به تامین کی د به اګل به د به د شرطان د بسری رابګی د به رنیونی کی د به خوارنی بو پیدا کی د به لکاتی پیوز د پی رابګی د به جګی بو د بین کی که روزه شو شو نشی مخفی خود طاقت کی اگر بو شو نشی پسی د به اوشتانی همو ګوب کی تغفر به ګمانه کی ګلا خوی سرکوتنکانی فرماندکان و برپرسکان او بو که پیش مرگکان هاو کاری بکن آیا او که تایی که برپرس بوی جنابت پیش مرگکان هاو کاری انده کردی؟ او پیش مرگانه اگر من وکو سردسته لگالیم بوم پیش مخوش ایشاره کم پی بکم او انده بلی قارمان بون بخصوص شهید رحم لیلانی شهید رسول لیلانی اوانی که لجیان ماون کاکا صدیقی لیلانی، کاکا موسی لیلانی، کاکا محمدی لیلانی، کاکا حسن برای لیلانی، برای کاکا محمدی، کاکا شریف کومل ایچکش که ما و ناتوانی نیوان بینی اوانه که امن برپرسیان بوم حتی بلی قارمان و آزا کاکا حمدالله باری که یه سال سویده اصلاح و ریزم بوی هیا زور لو کسانه زور زور حتی بلی چاک بود نه والا پیش مرگانی اما اگر امن برپرسیان بوم امن هر اوی که امن برپرسیان بوم باسی اوی دکم زور زور به نظم و به دیسپلین و ریکو پیک بود حتی بلی تعرفو دیکی گلو پیلانانی که رژیم لناو چه هی بو او بو که بنا مالکانی عزید دکردو دیناردن بوی که فشار بو کرکانی هم بینن واز لپیش مرگاتی بینن آیا بنا مالی جنای بشت کوت بر آزار و شکنزی رژیم بنمالی اما هر لسرطه پنجاو نویه و اگر ارزم کردی لپیش ده روشتن چونه بوکانه لبوکانش اگر امن کوت ما او منطقه ورده ورده هندک شد دنگدانه وی هبو الوشتانه رگ لیو باران کر بو چون بونه توریزه حتی چند سالان هن لیو بون نهات بونه و بو دستیان تینه کون دیار بو اگر هاتش نوا هندک چک داری نو خو حضرتیان کربون وکو دایکم دایکم تقریبا دو کرد دی دایکم حتی بلی جنیشی کرد پرور جنیشی زور آزاد دیارشی سوال اکم لیتر دیار سوال کشم بشوخی بو کتم بیتاقت بوم یکسر لیم تورا بو نیویش قسکی تواو کم کتی باشا اگر وا بود چوی پیف مرگاتیا کسی چی حتی بلی کرد پرور بو دایکم جنیشی زور شورش جرز بو براستی کتی امنا تو ماو بخیو نکدو یان دبو اول نسی یان یستا تو دیو بو خود دلی دیمو امن دبی بسم پاکانت بو بکم زوری سرکوانه کرده ملا لدو دستم ماس کرده کتی ملا دیا شوخم نگل کردوی کتی امن پر ماو پرورده نکدو یان دبو نسی یان اگر دسی او داوائی لمن نکی امن دبی بسم داوات بو بکم عیبا روحی دای کتشاد بیو بیگمان او دای کبابانن که حاضرن آزار و شکنجه رژیم تحمل بکن بوی که کرکانیان لبرابر وان دا چوک داندن روحی شاد بیو ایوش ساغ و سلامت بن که غفور بیگو من یکی گل لو پیلانانه دی که رژیم لناو چه دای درشت او بو هنده کسی دنر بو پیش مرگاتی بوی که ترور بکا یا اوی که درمانی دنر بوی که پیش مرگان مسموم بکا و شهیدیان بکا آیا او کاتی که زناب لناو چی بوشتی او دیو بچای خود؟ سالی شیر سوچوار لمنطقه لای خومن هر آوه باز دکم لمنطقه لای خومن لگل شهید احمد زاوچی بر احمد بین اوان شیر سواریات نپیج مرگی نفری چن ناربو لاطلاعاتی بوکان را ناربو یعن ریک سوحالی لیکد مگاعت نیوارکی دی من لمنطقه سوتی بون نانو چمان دخل لشونی چی ما بونوا بر احمد بی احمد زاوشی وشی لگل بو او کرا شر خلچی منطقه خو من بو کرا کرا فقیری چی بو کتی او که غفول گله داد برای اویش کتم بو کتی از سوال لیره کم من بیش هر کلش که کم هینا لوله کم لبن هنگلی نا کتم بشوخی کتم تقیل خون کم کتی نا آزاگه ند برای لوشتانه لدوارا
بەڕاستی نەمزانانی ئەگەر بۆەوەی هاتووە لە دو خەبەریان دامێ هەر لە نێو خۆرە لە لای بکانەوە ڕاپیان بۆی هاتووە. سوعاالم لێکرد بۆ عیز بشم نەجارانە بۆ تەشکیلاتی لەبەر ئەوی پرەفەقیر بوو. کوتی نردویانم بەڵام نەمەویستوە ئەوەی بکەم وەڵای چۆوە؟ یعنی کابرازانی کە ئاشکرا بووە کە و کاری بکە. هەر ئێوارەکەی گا دوای پێکتم هاتە مێشکم و کتم شتێکی لە نەزەردایە. یەکسەر بۆم کەش بوو بەخوایجا مۆریدی کەش هەبوون بەڵام پێم زانیوە مۆریدی کەشە بوون هەر بوو منە هەر لەسەر پەلێکی ڕا هەتا دەگاتە پێش مەرجێکی حکوومەت هەوڵی بۆدان کە لە بینیان بن یان کەس هەبووە مەمثلەن لە سپایدا بۆ پەیوەندی بە خەڵکیەوە پێوە کردوون بەڵام نەمزانی و ئەگەر بۆ ترۆری بێ دوای هاتۆتە دەرێت ڕۆژێکی بۆ برادێکم جێراوە. دوای هاتە تۆ دەرێت سپایش بۆ بەڵام هاتە دەرێ. کاغەفور بگومان لە ماوەی پێشمەرگایەتیدا زۆر بیرەوەری هەیە کا بۆ باسکردن دەبێت جەنابیشە دەگەر بیرەوەرێکمان بۆ بجێڕێەوە فەرموو. وەڵازا زارێکی برادێک دیارە هەر وەک قسەی خۆش دەی یارمەوە برادێک پێی وتم کوتی ئەرێک کاغەفور بۆ پێ دەڵەن غەفور زاوەکی کوتم وڵا لەبەرەوەی لەوێ لەدایکم کوتی وەڵا ڕاز دەکەی کوتی وەڵا ڕاز دەکەی زارێک کەس برادێک حمەلیاتێکمان کرد گەڕینەوە دیارە ئەم لەگەڵ و پیرانە زۆر ڕێک بووم لەبەرەوەی شتم لێ وەردەگرتن خەڵکی ناوچەکەی کوتی ئەوە هیچ و بریندار نەبووم کوتم ناوەڵاتی بخۆشت بریندار نەبووی ئەمنیش بە شۆخی کوتم خۆ بۆخۆم هەر لە دوام کوتی ئەگەر وایە باشە زارێ هەر لە دوا بەبانە کوژرێ. کاغەفور ئێستا عملیاتێکمان بۆ بجێڕەوە کە دەوێدا بارحاڵ بوو خۆت نەخشتە بووە. ئەمن هەر لەو ماوەیدا کە سەردەسە بووم بەرپرژایەتیم هەبوو دەبووە دەورم هەبێ ئەگەر ئەو دەسە ئێمەکە لێو بوون بێزگە لە برادرانی کە دەستەکانی کە دەبووە هەر نەخشم هەبێ وەڵا ساڵی شێست و سێ بوو مەحموورەتی چەندا بوون مەحموورێتەکە ئیلیی بوو لە منتیقی نیسکاوێ ئەوە بوو بەرێ بوو شەوێ هاتی نەوێ لەوێ نانووسایەکمان خوارد بارانێکی بارانێک لێدان زۆری تەرکردین لای پاییزێ بوو چووینە وسۆکەلی وەڵا لە وسۆکەلی کە لەوێ ماینەوە لە دەستەکان بڵاو بوون بۆ دێیەکانی کە ئێمە و دەسەی ئێمە و دەسەی شەید ڕەحمانە ڕەشی سەر بەنستانی بۆ دەبی لەوێ ماینەوە پاژنۆی سەعات 1:25 یەک و نیو بوو گرو زربەتێکی هاتە سەرمان لەوێ کاکە کەریمی حەمەشینی کە ئێسا لە سوێدی سڵاو ڕێزمەیە بریندار بوو لەوێ لەوێ تووشی شەڕێکی زۆر خراپ بوون دیارە بەهۆی کاکەریمەوە کە کاکەریم پێشمەرگێکی زۆر ئازا بوو بۆ یە دەڵم خراپ دەنا سەرکەوتمان بەدەستێنا هەتا ئێوارێ شەرمان لەگەڵ کردن یەک دوو سێ کەرتان هجوم هێنا لەو شەڕێدا دەورم هەبوو یعنی بۆەوەی کە پێشمەرگەکان هام بدەم نەبزوون ینی شوێنەکەمان وا بوو. کاغەفور بێگومان فەرماندەکان لە کاتی ئەعملاتەکاندا چاوەدێری پێشمەرگەکان دەکەن بەوەی کە بە پێی بەرنامە بە پێی گەڵاڵی کە دان ڕشتە بستنە پێشە. ئا جەنابی شت دەگەڵ پێشمەرگەکان دەچی بوونی و ئەعملاتەکە یا لە دوورەوە چاوەدێری دەکردن. وەڵی ئەوەشیان هێندێک قرسە لەبەرەوەی ئەگەر نەڵم بەشدار بووم هەر نابێ ئەگەر بڵم لە دوا بووم هەر نابێ کوڕە نەوەڵا لەگەڵ وام بووم ئەگەر ئاستی بێ. خۆم پێرانەر جیراگە بڵێ وەڵا ئەوە لە دواوە ڕادەوەستێ و ئەو دەستورم پێدام بەڵام مدی ئەمان لە شێ بوونە منی شەروەگووان لێ باشە کاغەفور ئەو کاتانەی کە جەنابێت وەک فەرماندە دەگەڵ پێشمەرگەکان دەچویە پێش خەتی پێشەوەی سەنگەرەکانی ڕژیم چ تاسیرێکی دەبوو پێشمەرگەکە چه هەستێکی دەکردە و کاتەیدا بۆ خۆر ئەسڵەن چه هەستێک کرد دەکرد کە شان بەشانی پێشمەرگە دەچویە پێشە. وەڵای تاسیری یەکزار زۆر بوو پێشمەرگەکان ئەوانەیە ئەگەر بۆم باسکە دینیەوەکەم هێنان ئەوانەی کە شەهیدیش بوون کشانەوان مەحاڵ بوو زۆر ئەوە هەموو پێشمەرگەکان دەزانن هەر مەحاڵ بوو ئەگەر فشارمان بۆ داهات پێم دەکوتن مێشکم توندە بوو دەمگوت دەچەقەن ئەگەر توێ خولەوەکە نابزوون ها زۆر جار هەبوو دامگوت کاکە هەر بە تۆپخانەی نانێشن دەمگوت ڕۆیشتن نییە دەچەقن هەتا ئەو کاتەی کاری خۆمان دەکەین زۆر قارەمان و ئازا و بەجەرگ و ئەوە بوون بەڕاستی.
تاغفور بيوغ ماني كيك لخوشترين كاتاكاني بيوج ملغاتي اويا كدتشوية ونيو خلقيو بباوشيكي اولا وبريان دا قرتن او كات زنابتان تساستيكو هبو كدنيو او خلقي دا او بدل اولا وبريان دا قرتن مولا زا هاسمان خول بو يمال بلو خوما بكل خلقي دزاني او شورشمان بشورشي خوما نو خلقي دزاني يقزار هاسمان خول بو ريزان لده قرتين هر وكرو اولادي خوان حاوکاری آن لکدین لبری مادی و لبری خوراک و کره لبری جلو پیلا و آوشتانه و حاوکاری آن زور دکردی. که عفوت لمعای پیش مرگاتی دا از من یکی یک جار زورت هی پیش مرگش زور تاج ناسیوا. اگر استا بتوی تعریفی کی پیش مرگ بکی چونی باز دکی؟ والله من اگر تعریفی دا پیش مرگ بکم هر وقت قزم کردی پیش مرگ سنبلی که سنبلی چی کردستانه پیش مرگا براسی نجات داری کردستانه پیش مرگا هم بوشتی که بوگلی کرد پیش مرگا چاوصافی گلی کرده پیش مرگا کسی که براستی فیداکار خونویست ابو شوی امن تعریفی پیش مرگای لکم کسی که جیانی شیرنی لپیناوی کرد و کردستان و او ربازی دانا حیج نامنه تو یعنی دبسی پی بلای تا غفور لماوی پیش مرگاتی دا بیگو من زور هاو رو پیش مرگو هاو سنگر لکن شهید بون اگر بتوی باسیگ لا او هاو ریان بکی یا زیادر بو چی هاین با پروش بوی پیش خوش باسی چی بکی والله دیار همو یعن لکن من او گیکن لبروی همو لیگ دستی دا بون پیش مرگی اوی لکنم شهید بون شهید مصطفی کریم آغای زور بوی بداغ بون شهید اسماعیل شنانی شهید محمد بلاوی، شهید محمد هنداوی، شهید برامی ماموسوی، شهید حسن ماولوی، اوانه همو یو دسته ایم بون، شهید بایزی حاضر رحمانی هنداوی، شهید ملا سالا، شهید عزیزی کری، براسی بو هم بداغ بوم یک با یک، احبه اضافه شهیدکانی مکلاوی و اینستانی و ایلیلانی و هر همو یعن لکن من یک بون، بلامی دی زور زاره به هوی رفقاتی و رنگ مثلا، زور بداغ بی زور زور بداغ بوم بو شهید مصطفی براستی تغفر او کار که شهید مصطفی شهید دبی بو خود لکنی بوی؟ من بو خون برپرسی شرکه بوم دیار او برادران یستا نخری نیوی حموان بینی من بو خون برپرسی شرکه بوم بداغ و لکاتی شرکه دا پیوندی لگل من نما حتا دوائش نما زانی لیوی بوم بابا تغفر او کار که خبر کد بیست و زنیت که شهید بود، چه هستی کتابو؟ جنازه کام بده خو دست حکمت که اوت بود، که بکری یاسین ویان لگال بوسلا و رزم بود شهید ل سویدیا، ل قامشی درجیر بود لبه لبه تقسیم مان کردن بشوار باشی باشه چیان شهید احمد زاوچی و دو نفری که بون ابوش هلجان دانه ماون باشی دویان که بکری یاسین وی شهید مصفا و شهید اسماعیل شنانی بو دسته سیویم یعن که همه رسولی سردشتی صلاح و رز و احترام بو هیا لگل دو برادری که بجه اشکم سپر بون بو خوشم لگل که موسی لیلانی و برادر اشکه یسا لنه و ولات بو یعنی وینانم لوه اگه پیوندی نما پیوندی من گره مکتم بیم او شونه ای و لوه مکتی نا اگر دکری عربیجه چی لیه دلو شونه عربیجه کم حال دایا
کوتی باشی و کوتوا کوتم با بیم خواه لرزیکتر کوتی یک دانه کاش محل دا ایش مهر لی دا حتی اون دی پیوندی من ما ایدی دوای گ پیوندی نم ما مشکوچی جلوی نبوم خو کوتم اوسیان با حسی کم بیکرت شاید نبند ایدی دوای اگر شرکت تو او بو شما و دیاری کردن همون کشان او بوه بوجه که دیاریم کردو دی براستی که بکر کتی والا اسمایلو مصطفیل کن شهید بون کتم بو کتی گلی و دستی که تو لکات شرکی دا نارنجوک تقیو تو هرس کن شهید بون بوم نهاتو تازه حکمتات بو منطقه که نما توانی بگرین و او شونه زور بداخو بو او شهیدانه و روحیان شاد بیو رگاو ربازیان پرده بوار بیا کاغفور بداخو ورده ورده هاتی نکوتایی برنامه کمان اگر لکوتایی دا شتێک من بۆ بجێڕەوە یا بۆ خۆت پێت خۆشە شتێک باس بکەی فەرموو وەڵای شتێکی خۆش دەگێڕمەوە دیارە هەر وەکو ڕاستییە بەڵام وەکو نوکتەی وایە ساڵی 65 ئەمن لە سەردانێکی کوردستان عێراقم کردبوو گەڕامەوە ئەگەر هاتمەوە پێشمەرگەکان کوتیان کاکە وەڵای هێندێکیان خەڵکی منتیقەی بانە و بۆکانەوەی وەکو لە پێشدا باسم کرد بەخۆشمەوە کوتیان جلوبەرگمان نییە حوتیان کتم چون کتیان ولا نسلی من بود نه تو زلو برگ من نیا امنش برادر اگر لگون دیشی بود به هر نیوگون دکان اج نگم لبروی لجان دام آم سلایشون بویه چون کتم کاکا ولا هاتون با قرضی سر زده حاود اسم علی بال با بزرگ کتی با قرضی سر زده ایشیا کتم شتکم بود جرا و کتم کاکا با قرضی سر زده بوم شرع دا زور پیکانی حتی دیدیم پیدا کنی کتی جا کاکا بود چون با قرضی سر زده کتم نسلی من بود نه تو با قصی سر داده حاود اسم من جلگ بو بدرو که آپات ولو شد ولی دیار بو بوی درون حتی من لگال هندی پیش مرگم چون قرض کم بو تو او که لگاتی نو بوی درو بود باشه که غفور دکری باسی او قرض سر دادهش بو ما بجر و بزانی چه بو هاد زریانه کهی؟ ولی کتو من اگه دست که او تیکشتی که بی مصرفی که این دوایه بو جلو بلگی پیش مرگه که زۆر باشە کاغەفور دوای ئەو قسە خۆشەی کە بۆ گێڕاینەوە بەداخەوە دەبێت تەواوی بکەین لە کۆتاییدا ئەگەر پەیامێکت هەیە بۆ ئەو خەڵکە یا بۆ ئەو پێشمەرگانەی کە کاتی خۆی لە بەرەکانی شەڕدا بوون یا قسەیەک کە بۆ خۆت پێت خۆشە بیڵی فەرموو وەڵا بۆ هاوسەنگەرانم کە لەگەڵم بوون سەلاو و ڕێزی ئیحترام تاک بەتاکیان بوان هەیە بۆ کاکە ئەحمەد مەکڵاوی بۆ کاکە قادر مەکڵاوی بۆ کاکە رحمان هەمینی دیارە نێو هەمانم بۆ نایە لەبەرەوەی هەر هەموو لەبەر نین لەو کاتەیدا سەلاو و ڕێز و ئیحترامیشم بۆ خەڵکی کوردستان و ناوچەی ڕەبەتی هەیە داواز لە هەموو گەنجەکان دەکەم بێنە ڕزی پێشمەرگایەتیەوە ئەوە پەیامەکەی منە زۆر سپاس کاغەفور لەوەی کە داوەتی ئێمەت قبوڵ کردووی لە بەرنامەی ئەوجارەی ژیان و خەباتدا بەشداریت کرد ئێمەش داوای ساغی و سلامەتی بۆ جەنابت بە ئاوات دەخوازین و ڕوحی ئەو شەهیدانە شاد بێکە لە کاتی خۆی شان بەشانی جەنابت سەنگەر بە سەنگەر دوشمنتان بەچۆکدا دێنا ڕوحیان شاد بێ و ڕێگایان پڕێ بوار بێ بینەرانی بەڕێزی کوڕکانال زۆر سپاس لەوەی کە تا ئێستا دەگەڵمان بوون و بینەری ئەوجارەی بەرنامەی ژیان و خەبات بوون هەتا بەرنامەیەکی دیکە و میوانێکی دیکە هەموو لایەکتان بەخوای گەورە دەستپێرین خواتان دەکەم.